ئەکەن. وە ئەم کتابەمانش پێیە لە باوکێتیرەوە بۆتمان هاوردووە. کتابەکە ئەکاتەوە و ئەیخوێنێت، یوسف سەلامی خوای لەسەر بێت، سەلامت لێ بێ ئەی عەزیزی میسر، من یەعقوبی هەڵبژاردەی خوای گەورە و میهرەبانم، کوڕی ئیسحاقی هەڵبژاردەی خوای گەورەم، کوڕی ئیبراهیمی هەڵبژاردەی خوای گەورەم. خوای گەورە و میهرەبان مامەیەکمی تووشی بەڵا و موسیبەت کرد بە سەربڕین، خوای گەورە و میهرەبان نەجاتی دا. بابامی توشی بەڵا کرد و توشی موسیبەت کرد و ئیبتیلای کرد، فڕێیان داوە ناو ئاگرەوە، بە ئاگری فەرموو کونی بردا و سلاما علی ابراهیم، بە ئاگرەکەی فەرموو سارد بە و سەلامەت بە لەسەر ئیبراهیم، نەکەی بیسوتێنی و نەکەی سەرمایشی بکەی. منشی توشی بەڵا کردووە. ثم ابتلانی بولد کان لی احب اولادی الی. حتی کف بصری من البکاء منش خوای گەورەو میهرەبان تویشی ئیبتیلامی کرد بە کوڕێکم زۆر خۆشەویست بوو لەلام چەند ساڵێکە لێم دوورە و هەردوو چاوم کۆر بووە لە گریان بۆ ئەو کوڕە وإنی لم أسرق من پیاوێ دز نیم ولم ألد سارقا من کوڕی دزشم نییە کوڕەکەم لەلای تۆوە. کوڕەکەم دزی نەکردووە، من نە خۆم دزم نە کوڕەکانشم دزن. والسلام علیک، سەلامەت و ڕەحمەتی خوای گەورە و میهرەبانت لێ بێ. یوسف سەلامی خوای لەسەر بێ کاتی ئەمەی خوێناوە تاجەکەی لەسەری دانا و لە دوای ئەوەی خودا وەحی بۆ ئەنێرێ دەی خۆت کەشف بکە یوسف، خۆ دوجارەکەی تری هەر ئەمری خوا بوو کە خۆی کەشف نەکرد، خودا وەحی بۆ ئەنێرێ کە خۆی کەشف بکا کە ئەمە یوسفە، وە بینی باوکی لەو سەغڵەتی و ئەزێتەیە و توشی زۆر سەغڵەتی هاتووە و تاجەکەی لەسەری داکەن و پێیانی وت، قال هل علمتم ما فعلتم بیوسف وأخیه اذ انتم جاهلون، ئایا ئێوە ئاگەدار نیتان چیتان بە یوسف ناوێ کرد لەگەڵ براکەیا؟ کەواتە موفارەقەتان خستە بەین خۆی و براکەی چەند ساڵ کاتێ ئێوە جاهیل بووتان، کاتێ ئێوە نەفام بووتان، لە جەهالەتا واتان لە یوسف کرد. ئەوانش قالوا أئنك لأنت يوسف وفي قراءة قالوا أو أنت يوسف ئەتۆ یوسفی؟ قال انا یوسف وهذا اخی، بەڵێ من یوسفم و ئەوش براکەمە. قد من اللە علینا انه من یتق ویصبر، ئەم دوو سیفەتە جوانە، هەر کەسێ تەقوای خوای هەبێ و سەبری هەبێ، فإن اللە لا یضیع اجر المحسنین. قالوا تاللە لقد.